سلاو بەداخەوە لە کوردستانە دیاردەیەك بەداخەوە کە ئەبێتە خەریکە ئابێتە فەرنگێکی ناشرین کە ئەم دیاردەیە ڕێگۆڕیشەیەکی تۆزێ دوور و درێژی هەیە ئەویش بابەتی جنێوان یعنی بەداخەوە سەری زمان و بنی زمانی هەرچ کە سێگەگری حەج رەخنەیەکی هەبێ هەر تێبینیەکی هەبێت ئیلا ئەبێ جنێوێک لە ناو ڕستەکە هەبێت کابرا سیاسی بەدڵ نییە جنێوی پیاە لەبری ڕەخنە کابرا هونەرمەندێکی بەدڵ نییە بە ئاژدا و ئاباییەتە خوارەوە لە بریەوەی کە ڕەخنەیەکی جددی هونەری لێ بگرێت نانەوایەکی بەدڵ نییە هەر جنێوی پێەیە بابەتەکە ئەوەیە کە هەندێک جار جنێو بۆ خۆشەویستیش لە کوردستانە بەکارێت مەسەلەن کابرا گۆرانی بێژێکی باشە یا دەنگخۆشێکی باشە یعنی بۆ تەنس پێڵیڵی بەخوا و سەگ بابە دەنگی خۆشە یعنی بەداخەوە ئێمالی میدیا و ئێمالی بەشێک لەو سێکتەرانی کە پەیوەندیدارن بم بابەتەوە وای کردووە خەریکە جنێ و ئاسایی بێتەوە خەریکە ئەو کەسانی کە بەجنێ و بوونەتە پاڵەوانی سۆسیال میدیا و میدیای کوردی خەریکە بەڕاستی بن بە پاڵەوان و ئاسایی بنەوە بەلای خەڵکەوە خەریکە ئەبێتە کللتوریە کە ئاسایی بێجنێو بین لە بری ڕخنە من نامێ زۆر قسە بکەم لە بڕی دو میوانی زۆر زۆر بە ئەزمون بە خۆشحاڵی و میوانن لەگەڵما و لەگەڵ ئەم خوێنکارە ئازیزانە دڵنیام لەوەی کە زۆر درشت و زۆر زۆر بەوردی لەسەرم دیاردەیە قساکەین میوانەکانی شم بەڕێزان سامان سیوەیلی وەک دەروون ناز لەگەڵمایە باتەشتی فەرمێ لەگەڵ کامەران سوبحان وەکو نووسەر جەنابی شەبەخێر بیت و زۆر زۆر دڵم خۆشە کە جەنابتان میوانن بە تەوقەیەکی کۆرۆناش زۆر بخێربن کاکامەران سڵاوتان لێبێ ڕەخنە لەسەر کورسیەکە و هەبوو دانیشە من قسە ناکەمە تا هەتا زۆر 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 تەواوە خۆشە پیا و حەزەکە هەر دانیشی ئەو قسەکەی خۆم بوو هەر جنەی پێنەین باشە بە کورسیەکەش دکتۆر جان بەخێر بێ سپاس دکتۆری لای من هەر بە دکتۆری خۆشەویستی زۆر بەخێر بێ زۆر سپاس دکتۆر بۆچی وای لێ هاتووە هەرچ کەسی هەڵەسێ جنێوە یعنی ئەم بەرنامەی منی بەدڵ نییە کمنتم بۆ نووسی و پلانمە هەندێک لەو کۆمنتانی کە خەڵک بۆ منووسێ هەر لەم بەرنامە بیخوێنم یعنی بەرنامەکەمی بەدڵ نییە بە ئەژدا و ئابا مابەجنێوێتە خوارم یعنی بۆ خەڵک وای لات لە ڕاستیە پێش هەموو شتێک جنێودان ئاستی وشاری تاک و دەربڕی ئاسی معرفی تاک و ئاستی وشاری ئینسانەکە دەرەخات دیار هەموو کەسێ پەنا بۆ دەستەواژی نەشیا و نەخوازرا و بێزرا و نابات لە قسەکردنە بەڵام ئەمەوکو جەنابت لە سەرەتاکەی ئاماژێت پێداغ ئەتوانین بڵێن ڕێگێشی قوڵی هەیە لە کولتوری کوردیشە هەروکو لە کولتوری گەلانی تریشا هەیە ئەمە بەڕاستی تایبەت نیە بە کۆمەڵگەی کوردستان لە ناو زۆربەی کولتورەکانە هەیە بەڵام لە کولتوری ئێمەیە بەڕاستی ئەتوانین بڵێن ڕێگێشی دوور و درێژی هەیە ئەمەی بەم ساڵانەی دوایی بەتایبەتی لە ناو سۆسیال میدیایە ئەتوانین بڵێن زمینەکەی ساستر کرد بۆ ئەوەی خەڵک جنێوی خۆی بات و بڕات بەو تامگیرە بیڵینانی ئاسانتر بوو زمینەکان کەرەسەکان ئامرازی دەربڕینەکان بۆ خەڵک ئاسانتر بوو لانی کەم کابرا دێت بە ناویشی خواسرراوە کام تێگەکاتەوە یە بە کەیفی خۆی بەربێتە وێزەی خەڵک جنێ و دەستەواژەی ناشرین جا ئاراستی سیاسیەکان بێ کەسەتی دیارەکان بێ هاوڕێکان بێ ئەستێرەکانی کۆمەڵگە بێ لە گۆرانی بێژ و بێژەر و هەموو جۆرەکانی تر بۆ دیارە ئەمە بعدیشی یاخود ڕەهندێکی سایکۆلۆژیشی هەیە لە ڕەهندە سایکۆلۆژیەکە ئێمە پێمانەڵێ بەشێکی عراقی بە تەنفیسەوە هەیە بە خۆخاڵی کردنەوە هەیە لە ڕووی دەروونیەوە واتە کەسەکە لە دۆخێکی هەڵچوایە کەسەکە لە دۆخێکایە کە تووشی جۆرێک لە ئەحبات و ناو مێدی و بێهی وای و کۆمەڵێش دەبێت دێ لە ڕێژ نێودانەوە خۆی خاڵی ەکاتەوە بۆیە باشە ئەوە تەندروستە چکەی چێک لەو مەبەرییرانی کە زۆر باسەکرێ لە کوردستانە کە خەڵک شەرعێت هەیە بەجنێوان ئەوەیە کاڵێ مەسەلەن من زۆر دووبارەی ئەم شتاکەمەوە یعنی هەرچی پێداویستی مرۆی هەیە بێ ئەرچی حکوومەت و لایانی پەیوەندیدارە جێبەجێکات ئێمە ینی پاز ناین بۆی کە با بڵێن خەڵک جنێو نایە یا خەڵک جنێو بات قسەکەی ئەوەیە مەسەلەن بەشێکی زۆر کە لە کاتی دروستکردنی ئەم بەرنامەیە مە قسەمان کرد ئەڵێ خەڵک مەسەلەن مەعاشی نییە نانی نییە ئاوی نییە بەڵام ئایا ئەگەر خەڵک ئەمانی نەبێ ئەبێ جنێو بە بە جنێو هیچ شتێک ناگۆڕێ و هیچ شتێکی چارەسەر نابێ بەڵام مەبەست لە ڕوودەرونیەکەەوە ئەو پاڵنەڕی کە هانی تاکەکانەدا بۆ ئەوی کە تابیر لە ناخی خۆیکە بە جنێودان جۆرێک لە خاڵی بوونەوە حتا بەشێک لە دەروون ناسان جۆرێک لە ڕەوایەتی شەدەن بە مەسەلی ئەو تەنفیس و خۆخاڵی کردنەوەی ئەگەرچی ئەو تەنفیسە پێم وابێ پ
پسند نیه مقبول نیه لروی کمالیتی و بلام یعنی جورک لروایتی هی لروی درونی و پاشان کلتوری کمالگا بگشتی و کلتوری خیزان پرورده خیزان کاریگربونی گنجیک منالک با کلتوری دروی خیزان زور جار جاری و خیزان که زور محافظ کاره لقس کردنا لدربرینا لریس کردنا لپروردهشی باشه منالکی با پروسیشی گوش کردنی کمالیتی تیرو تسلب پرورده اکا بلام دو جار منالک چه تسر شقامه چه تدروی دیواری مالا و کاریگربه با گروپیشی هاوریان کرنگلن بابتانه بند بشی که علاقی رنگ بلین به نقصی تاکه و هست بکم سری کردن هست بکمی تاکه زوج علا ریج نوانه و ایو سرنجی دورو بر بخوی راب کشه جاری وای غیره تاکه ایره یه با تاکه شیتر یه لریج نو دانه و جورگ لجایتی کردنیه که لجایتی ویدانشه با مشتک ضربیشی لیبده یا ازاری پیبگینه یا و یه بنو ایک شیتر لبرویم نگه با استی او یه با جنوانه شاید او معلومات تبه یعنی اسا کمالک استیرهن بداخوا یعنی اما ناو من ناو مثلا استیری گمجه که هن همو برهمکان جنوانه و لسوشیال میدیاش زور زور کاری گرن وکو نفوس مثلا زور زور خلق سیدیانه که و زور زور خلق اعتبار با جنو قسکانیان دانه یعنی لین یاساییش غایب نیه لمشتا والله هی درسته ولی هم دو جار گرنگ داوکاری گشتی دست رو بابت تنه بیت خد ولی چون که نری طور کمال ایتی کنوی تو هشتا پی موابی لکردوسان یا سایشی توکمه من نیه بایی تحکم با بابت تنه بکرد لمسلی تکنولوژی هم باشه چون که منی سهل لناو برنامه کما خانم یک میوانه که او خانم برزه ماسکی بستو زور زور بخیر به یه ملت یه چکل لقربان یکانی دستی کامنت یک جنیوی که سوشیال میدیا به دستی او پالوانانی که کمال گو کمال خلچی نخوش کردونی به پالوان دیما خزمت من هندی حرمتم با دومیوانه کم حرمتم با جنابی شده چکاتا او نمونه زینوانه خلق نیبینه لعزاری او بابتانه تیناگا که کامران دوباره بخیر بی زور سواس لسلیمانی و تشریفه نه تا حولیر بخیر بی زور سواس باشه توزک بولا بولی شکر به هوی دعا کوتنو هر بالا بوده یعنی ما بسته که من یه نگشت به تجنیو باشه نه نه گفت اول برنامه که بریار بو که تا که تو ماری که اما لسلیمانیو گشت نیاره بس پیشش کاری برنامه که دوام کرد یعنی اما بالا نبود قصه لگلا که نه گفت آقام اساس من هر توقی رسمیم کرد ول لکاتی کرونیش لروی ادبیات و هندی کس که مناقشه جنیو کرد و کو دکتر باسی شیکر مثلاً هند دیگر درون ناسکانی شرعیتی چن تقریبا یا با بابت با بطل کردن هند دی مثلا اون دی من بیستوم من خم نم بینیو بلام لولات کانی دنیا مثلا جاری و کافی های قابی اندان او بوش کنم بوی که خلق لرقو لبی تاقتی او قاب پش کنی چو زنم دمان شه تقریبی کی یعنی بجورک لجور کان لروی زانستی شود جنوانیش تقریبا هو کاری که با توزک بطل بونه اما یه چیکار لشکریت کنی که خلق جنیو؟ شرایطی چیتر؟ آواه دائما همیشه ادبیات بنمونه بوده اینها. مثلاً پیتالن بنمونه لناو کرد شغل زای طالبانی شکل لوکسانی که لناو تکست کنی از جنیوی زور بکاری ناو. اما تا چن جا بیتو لام فوز از بر نخوشی که استعیمتیه؟ سپاس بابا برنامه کش من مواردی زور خصم نکردم با خوش حالی ولی ور زنیوی درونو دیار دیا و لوش گرنگتر لم توری و ام باس گرمه یا و سپاسی با عوری برز من ماموسا سامن سیولی که رهنده که جوانی عبوری ببورن کمالایتی و سایکولوژی دیاردکی شی کرده و بخیراتنی او خونکارا برزانه جکم لراسی من هر رنگ با توری برنامه که جوا باشتر بیل گوشه شی تر و سیری دیاردکه بکم گوشه که که رنگ خزمت با استراتیجی برنامه کشکات که اوش که لرهنده که کلتوری علی راندی ادبی او و سرتال میجوی ادبی خو معنا کلم میجوی ادبی کودیا جنابیش آماجوپیا که باسی کلتوری جوان دانه کرد یا او زمانی که هندی جاب زمانی زبری یا زمانی ناوزر راندن یا زمانی تشیر خلق آماجو با شغرزای طالبانیه بله من راستی پیش شغرزای طالبانی و سردمی پیش وتریش ل ادبیاتی کنی اما ول صدکانی هجده و نوزده و سرتای نوسینی امشو وزاری خو معنا ادبیاتی که دزدوسی کنی زور زور من هی. تنها نده ل زور ناوچی بته باتی کدوسان ناوچی سلیمانی ناوچی اگه که بر دوام کلتوری جویندان و کلتوری قصوتن و آنها کلتوری کی باو بود. و بیش من نتیجه زور جد
هەروکو جەناب ئاماژە و پیا لە پێشێکی هەندێک جار جنێوی جۆرێک لە حەلاوە و خۆشی و ئەوە بۆ تەنان جوێن بۆ شکاندنی بەرامبەر نەبوو. هیچێک لەو سەرچاوە زۆ زۆ گرنگ و دانسقانی کە ئێمە بێ ئاماژەی پێبین کە لە بڵین ناوەڕاستی سەدەکانی بڵین بیستان وسراوە کتێبی ڕشتی مرواری مامۆسا عەلادین سەجادیە کە دڵنیام زۆربەتان خوێندوتانەتەوە یا زۆربەتان ناوتان بیستووە کە ئەمە کۆکراوەی بەشێکی زۆری ئیدیۆم و جوێن و بەسەرهات و قسەی نەستەقی ناوچە جیاوازەکانی کوردستانە کە ئەو کتێبە من بۆ ئەم بەرنامە چەند ڕۆژە پێشەوە پەیوەندیم پێوکرا گەڕامەوە بۆ کتێبە من پێشتر چەند جارە خوێندوومەتەوە زۆر شتم دەستنیشان کردم و لە هەموو ناوچەکانی کوردستان و لە هەموو بەشەکانی کوردستان کلتوری جنێودانێکی وە لە کلتورە زۆر زۆر باوەکانە بەڵام لەگەڵ حورمەتمان بۆ ئەم شوێنەوە لەگەڵ حورمەت و ڕێزمان بۆ ئەو بینەرانی ئەم بەرنامە بینن جوێن دانەکە هەستەکە کە جۆرێک لە تەشیری تیانە بۆ جوێنێکی خۆشی و خۆش گوزەراندن و خۆشی بۆ نەک یانی جوێنێک بۆ بۆ ڕۆشاندنی کەسایەتی بەرامبەر بەڵام ئەوەی کە ئێستا وەکو مامۆسای بەڕێزیشمان هێمای بۆ کرد ئێستا لە سۆشال میدیا کە من دڵنیام استراتیژی بەرنامەکە زیاتر مەبەستی سۆشال میدیایە لە ڕاستیە زۆر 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 ئاستەکەی نزمە بەڕاستی زۆر زۆر یانی ناوزڕاندەکە بەداخەوە بەس سیاسیەکانیشی نەگرتوەوە ئەدیبەکانی گرتوەوە نووسەرەکانی گرتوەوە هونەرمەندەکانی گرتوەوە من پێم وایە کلتوری جوێندان لە ناو کۆمەڵگەی کوردیە کلتوریەک نی هەر لە خۆی هات بێت لەگەڵ شەپۆلی سۆشال میدیا ناتوە ڕەبتی بە سایکۆلۆژیای تاشی کوردەوە ڕەبتی بەو جوگرافیە سیاسی و کۆمەڵاتی هەیە کە ئێمە تیاژین کە کۆمەڵێ هاوچێشەی سیاسی و کۆمەڵایەتی و سایکۆلۆژی وایە کە دۆکە خەڵک جوێن بات تەنانەت لە وڵاتانی تریش لە وڵاتانی تریش لە وڵاتە پێشکەوتووە هەرە پێشکەوتوەکانی دنیاش کلتوری جوێندان هەیە بەڵام جوێندان جۆری هەیە شێوازی هەیە برای بەڕز و خۆشەویستم کاک دەرون ئاماژەی بەوە کرد کەیچی لە میوانەکان قوربانی دەستی ئەوێ من پێم وایە ڕۆژانە سەداها کەس قوربانی دەستیەوە پێم وایە بەشێک لە کلتوری جوێن لە سۆشال میدیایە ئەگەڕێتەوە بۆ بەداوای لە بدنەوە ئەگەڕێتەوە بۆ قبوڵنەکردنی ڕای بەرامبەر بۆ نمونە ئێستا برای بە ڕز و خۆشەویستم مامۆستا سامان سیویلی خۆی سپۆرێکی بواری سایکۆلۆژیایە ئەگەر ڕێیەک بڵێت زۆر زۆر پێچەوانی ڕێی باوە ئەگەر ڕێیەکەشی زۆر ڕاست بێت زۆر تەواو بێ ئەبێ خۆی ئامادەگا کە کۆمەڵە کەس تەشیر بەخۆیەکەن بە کەسایەتیەکەن بە بنەماڵەکەیەکەن ئەمە بۆ بە دیاردە بەڕاستی بە بڕوای مێن ئەوەنەی گرنگە ئێمە لەسەر پاشخانی ئەم دیاردەیە قسە بکەین ئەوەنە گرنگ نییە لەسەر هۆکاری دیاردەگە قسە بکەین هۆکارەکە وەکو ئاماژەم پیا زۆر زۆرن و من کۆمەڵە نمونم هەیە لە بەرنامەکە باسیەکەم تەنانە نەک لە ئەدەبیاتی خۆمانە لە ئەدەبیاتی وڵاتانی دەوروبەریشمانە لە ئەدەبیاتی کۆنی جیهانیشە تەنانە لە ئەدەبیاتی پێش سەدەکانی ناوەڕاستە لە ئەدەبیاتی کۆنی گریکیە کە زۆربەی نووسەرە گەورەکانی ئەدەبیاتی کۆنی گریک کە ئێستا پێڵین یۆنانی کۆن کە لانکەی سەرهەڵدانی ئەدەبیاتە سەرەتای ئەم ئەدەبە بە جۆرێک لە ناوزڕاندن و جوێندان و ڕەتکردنەوەی بەرامبەر بووە بەڵام بەڕاستی قیەمێکی تیا بۆ جوێنەکەشیان چوارچێوەیەکی هەبووە سنوورێکی هەبووە بەڵام لای ئێمە هەموو ئەم سنورانە ینی لە حەدی خۆی تێپەڕی و هەروکو وتم زۆر جار ئەم دیاردەی جوێنە لەوە سەرچاوە ئەگرێکە ڕای بەرامبەری قبوڵ نییە بەداخەوە زۆر جاریشکە ڕای بەرامبەری قبوڵ نەبێ هۆکارەکانی هەروکو ئاماژەم پیا هۆکاری زۆرن بەڵام ڕەنگە دیارتریان هۆکاری نادات پەروەری بێت هۆکاری سیاسی هەبێ هۆکاری تریشی بێ هیوادارم لە باش درێژی بەرنامەکەیە باش بۆی کە ڕێک دەستخێنە سەر ئەو برینەی کە جنێو چ ساید ئیفێکتێکی لە ناو کۆمەڵگەیە جێشتووە هەر بە لە ڕابردوشە ینی چەندین کەڵەپیایی ئەم کوردستانە بە هۆکاری جنێوان و تەشیر لە وڵاتەکەی خۆیان لە خاکەکەی خۆیان دەربەدەر بوون ینی بە نمونە پیرەمێردی شاعیر بە نمونە بە جۆرێک جۆرەکان نالی مەسەلەن وەفایی گۆران ینی سەیرەکەی زۆربەی کەڵەپیاوەکان لە وەختێکە کۆمەڵگەکە لیان تێگەیشتووە کەیتر هەلا هەلا بوون کەیتر ئەوەنە دەربەدەریان بینیەوە باچیان نەبووە بەگەڕانەوە بەڕاستی و لە ئێستاشە ینی لە ئێستا ئەو کاتە ڕەنگە هۆکاری جنێوان کۆمەڵە شوێنی زۆر زۆر محدود و بچووبوو بێ ئێستا فەیسبووکێک دانیێ و تەواو ئەیکا بەسەکۆی بۆ خۆی و دەسەکات بە ممارەسەکردنی ئەو بەرەڵایەتی کە لای خۆی پێیواە دیموکراسیە من حەزەکەم بۆی کە بچینە نا ئەو دیتەڵی کە مەبەستمە ئەچمە لای نمونەی زینووی بەرنامەکەم زۆر زۆر بەخێربی وەکو پێم وتی من تکاکەم بەڕاستی لە هەموو لایەک تکاکەم هەج بەڕێزێک
هەج دیاردەیەکی هەیە، هەر چیرۆکیشی کاریگەری ژیانی هەیە، بە هەر هۆکارێک ژیانی کەوتۆتە نەهامەتی و ناخۆشیەوە بە هۆی ئەو دیاردە کۆمەڵایەتیانەوە پەیوەندیمان پێوە بکات. ئێمە لە هەر شوێنێکی کوردستان بێت، لە ڕۆژئاوا بێت، لە ڕۆژهەڵات بێت، لە باکوور بێت، لە باشوور بێت، ئێمە لە خزمەتی یابینی هینی نەستۆدیوی دەروون و دیاردە بۆی کە باسی ئازارەکەی خۆی بکا بۆی کە لانی کەم ببێتە دەرس بۆ کۆمەڵێکی تر و ئیتر پەردە لەسەر ئەو برینانەی کۆمەڵگە لابن، چونکە بەڕاستی بەنای پەردە پۆشکردنەوە زۆر برین لەم کۆمەڵگە دکتۆر بۆگەنی کردووە بەڕاستی، یعنی جەنابەت دەروون ناسیت، یعنی ڕۆژانە خەڵکە بینین، ڕۆژانە ئازاری گەورە گەورەیە تەلاکردووە. یعنی ئەگەرم ئازارانە باسکرێت، ئەگەرم ئازارانە بە کۆمەڵگە بووترێت، لانی کەم خەڵکی تر جیرۆ دەیناوێت. بۆیە هاتنی ئێوەمانە زۆر زۆر بەرزە نرخێنین و ناو و دەنگ و ڕەنگ و هەموو شتێکتان پارێزراوە بێت، تەنها لە پێناوی ئەوەی کە قسە بکەن بەڕاستی. دووبارە بە خێروی من نامێ هیچ پرسیارێکە لێ بکەم. لە دوایی شا ئەگەر بزانم ئەگەر دەنگت زۆر نەناسایە و ئاماژە بەوە ئایەم کە ئەم خانمە خانمێکی تقریبن ناسراوە لە کوردستانە بە هۆکارێک لە هۆکارەکان ئەقاری ژیانی بەرەو شوێنێک ڕۆیشتووە کە نەویستی خۆی بووە، نەویستی با بڵین کۆنە هاوژینەکەی بووە. زۆر زۆر بەخێر بێ، چیرۆکەکە چییە؟ بۆ ویستە بێ بۆ دەروون و دیاردە. بەس پەلەمەکە با مایکەکەت بۆ بێنن. فەرموو. زۆر زۆر بەخێر بێ. هەڵبەتە من چیرۆکەکە دەزانم، بەڵام بابینەران بیزانن و لە خزمەتتا بین. فەرموو. سەڵاو کاک دەڕۆن. هەردەك پێشتر پێم وتی من کەسێکی ناسراوم. باشە. و تەقریبان هاوپیشەتم. باشە. جنێودان و تەشهیر بە من لە سۆشال میدیا بۆ هۆی ئەوەی کە من تەلاق بدرێم. کە من تەلاق بدرێم. بەداخۆ. بۆ چۆن بوو یانیەوە؟ من مارە کرابووم. پەیوەندیم لەگەڵ کوڕەکە بوو کە لە ئەوروپا دەژیان. باشە. لەو ماوەیەکی بە دەستگیران بووم. هەندە جوێن و تەشهیرم پێدرە لە سۆشال میدیا. تاوەکو دەستگیرانەکەم پێی زانی و بێ ئەوەی لێی بکۆڵێتەوە، یعنی بزانی مەوزوع چییە، بیانەی زۆری دەهێناوە. تاوەکو لێکتری جیاوبوونەوە. دوای ئەوەی کە لێک جیاوبوونەوە، کەسێکی نزیکی پێی وتم کە بەخۆی ئەو جنێوانەوە لێم جیاوبووتەوە. ئەو جنێوانی کە بە تۆ ئیرا لە سۆشال میدیا، ئەو تەشیری کە بە تۆ کرا. بەڵێ، بیانەی زۆری دەهێناوە. بارازگۆ بین، یعنی بارازگۆ بین، هیچ بنەمایەکی هەبوو؟ نا نا، زۆر حەزم دەکرد، ئەسڵەن نەشم دەزانی، یعنی پێی نەدەوتم، بەس بیانەی دەهێنا. بەس بیانەی دەهێناوە، یعنی نازانم، یعنی جۆرێک لە جۆرەکانی تر ساردی دروست بوو. دەستپێکی ئەو ساردیە هۆکاری ئەو جنێوانە بوو کە ئەو شتانە بوو کە بۆ جنێوەکان چۆن بوون؟ با بڵین کۆمنت بوون؟ لە کۆمنت، کۆمنتی زۆر ناشریان دەنووسی، جنێویان دەدا زۆر، یعنی هیچ هۆکارێکە بوو بۆ تۆ؟ هیچ زەرەرێکە بۆ کەسانە هەبووە کە وایانەکرد بەرامبەرێ؟ نا هیچ، منی کاری خۆم دەکرد، هەر ناشیان نازم. یعنی ئەو شتەی کە ئێمە جاری وایە هەر ئاوە بە ئاسانی بینین ئۆتا بۆتە هۆی کە قوربانی لێکەوت. لەوانەیە زەرەرێکی زۆری هەبێ بۆ. وەکو بۆت باسکردم پێشتر، یعنی جەنابت لە لێواری ئەوا بووی تر پێم وابێت چەرمانیەکەما بوو بووی کە ئیقام شتەکەت بۆ بکەو سەفەرکەن بێکەوە، نیە؟ ئەو لە دەرەوەی کوردستانە. لە دەرەوەی کوردستان. یعنی حتا با بڵین هاوسەرەکەی لە دەرەوەی کوردستانی ژیاوە و بە عەقڵێکی تۆزێک دەریشەوە تەعاملی کردووە، ئەوە ئەنجامەکەی بووە. سوپاز. ئەگەر قسەیەکی ترێ نیە بە جان، بە بزانم ئەو کاکە هەڵێ چی؟ ئەو مایکە بەرە بۆ کاکەی جان. جان تۆرەکە لە جێ خۆیتی، بەڵام ئێمە ئەوەی کە لە ناو کۆمەڵگەی مە بڵاو بیتەوە ڕەخنەگرتنمان لەگەڵ جنێودان ئەو دووشتە لێک جیاناکەینەوە. یعنی ئێستا هەتا لە ڕووی سۆشال میدیاوە ئەگەر کەسێک ڕەخنی لەسەر وەکو بەڕێزت لە سەرای بەرنامەکە گوتت ڕەخنی لەسەر بەرنامەکەت هەیە، دەتوانی زۆر بە ئوسلوبێکی جوانتر ڕەخنەکەی خۆی بگەێنی، نەک بە جنێودان. ئێستا ئەو خاتونەش کە بوویتە قوربانیەوەی کە جنێودانە لەسەر وەی بووە کە ینی نەیتانیە کە ڕەخنیەکی جوانتر بگریلەوە، تانیتی تەعبیری ئەوەی کە جنێویت پێدابی. ئێوە خۆشبەختانە هەموو پێما بێ بەشێکی زۆرتان خوێنکاری یاسانوە نیە؟ لەناو ئێوە، ینی لەناو ئێوە ئێستا بەداخۆک و دکتۆر باسی کرد، یعنی قەزیەکە قەزی ئەوە نییە کە خەڵکێکی چوزانم نەخوێنەوار یا خەڵکێکە کاسپێکی بەسیتە لەناو ئەم جێژاوی جنێوانە بێ، ینی لەناو نوخبەکانیشە، لەناو خەڵکە یاساییەکە، لەناو خەڵکە ئەندازیار و دکتۆر و چوزانم نوخبەی ڕۆشنبیر و ئەوەشە ئەوە هەیە. لەناو ئێوەشە، ینی لەناو هاوڕێکانتانە ئەم شتە بۆ بەدیاردە؟
بتاکی بیته دیار ده دیار ده کل روی آواه او کدالم هیچ تغییری یعنی تو آر رویا و کامنت جواب کات که تص یعنی انتباعی کسی برام برای بگوره دزانی چون کج درون لعو باسم کرد یعنی جنی و دان لناو کامل جی اما لبو متحب کرده لبو رخ نبا کرده اما اوش تند جان کن و لقال جنی و دان لوانه کسی با یعنی جنی و پیدا دال روی خوشه بیستی و بی لوانه لروی رخ نوا بی جان نکرده تو جنی و کان عقصه گوتره لناو برادران عقصه دکره دست خوش کاک سامان لسر او دیار دیه چیلی؟ یعنی تو تاود نمونه کلی یا رنگ روزانه نمونه لو بابتا بطلنیایی و همون من منش خوام یه شکم لو نمونه نه نیش دیان جار لطور کمالایتی کانه طبعا قناقی پیش جنیو دن اگر بل روی تسلسولی زمانی و حسابی کن باشا بیروکه یکا با کس یک دا ارهج ده تومت خسن پال کس یکا یا تومتیشی اخلاقی یا تومتیشی اداری یا گندلی یا کمالشد اما بسا که اما مؤسسات لپشتیتی مجنی اشخاص بن دولتی اما بوچی امن دبلاوه لبروی کمال دزگا بچری ایشان سره ما کردو بوی تیروری کسیتی کاک درون کن کا کامران کن سامان کن امکن جانب کن بس بو اوی دیت و متی کد بود روزکا لپیج ایشی بدای کو باوکا دای بزینه بلاوی یکاتو ام جایتر جنیو بدوای اما هادت باشا هاوری کا کامران لگلاوا من هاورم لگلاوا بس لویات وزک رئین جاوازا هندی جار ابي بسال لو كاين شیشت یک جوانه یعنی او کاکی قصه شکر سرنزراکیش بو هندی جالب جنی و رخنا یعنی جاب کلیت و راسه که من لو برگی که اکس همان لگل هم هندی جا که کسی بر پسیاریتی گوره گرید چاوی زیاد لسره بر پسیاریتی ما بس من لناو کوانه که پوز نیه مثلا که درون پیشش کاره بس پیش بی پیشش کارو میدیا کار بید رنگ خوین کارک بی هنرمندیک بو بی اکتر هیچ مشکلی چی نبود بلام که درکوت چاوکان زیاد لسریتی اما خوی يعني ببلي كم أوي دوهم شت هندي جار كي أول تحديدا كا فلان قصة كا أيليت جوينا أو شيء جوينا يا جويني أمج مهمة براسي هندي قصة سريقة كاك هندي قصة هي رنا لكو ملقي إما كاكو ملقي جبتوشين لنا وشي جونا وشي جيتر لا هندي وش هي رنا لنا وشي وش نازي سيري بكريت فلان لنا وشي جيتر رنا جوينا شي زوزو قرز بيت أبي إما اصلي وشكاش يعني او بكين يعني من بس يعني بس بكي كولتوري كومال جاي اما اذا تو جناب سيري ملاحظه انه مونيش بسيط اقل اوروبا تو بيايك بلي علي افرتي بلاي ورنجا كرسنا بي ورنجا هر وند بلاي من بياوم افرتني بلا ام لكومال جاي اما او بالتحديد لهندي انا وشاك تو بيايك بلي افرتي اماده بتكوجه اما كولتوره بلا ام لاجماع كودنجي كي لكولتوري اما شا كابرا جنيو با کسوکار با حاوسر با منال با کش با کور با تایف نازم عشره ده ایتر او همو من کوچی نسر اوی امانه جنه اون اوی که که اماجی پیدا فعلا رخنش تی کیتر رخنه جواز زور زور جوازه نمای خویه و میتودی خویه و اوی خویه بلام مثل جنه وکه یعنی لأ اما ما بس من جنه وکه لو لگر ریزم و بینران و با آمده بانیم برنامه یعنی زور لاستی که نزمه اما ما بس من لم اصلا نزمه باشه خطرکی چیه کاک سامان او ایما همو من هاورین تواب از هنی که شکر چیه که که شکر اوه تو خطرکی چیه تو خطرکی او تو متی با ام خوشکه دروس کراوه ام هاوری برزه که اصلا برنامه بش داره و به شکل قربانی کن هجمه دکره حتما اما باجی خوی داوله لوایه خطرکی اوه تو حتا کو دوروبر و کاملگت پی راس نکریت و بلای که که ام بابتی ام تشیر و نوزران نه راس نیه خلق اوان جنوی یا و هرچی ها جنوی خوی ها و روا و کومنت که یه نسی و بجه رب ببی اوی لراسی و درستی اما که شکه من اسی و شایی تشیر کن باشه تو با او پرسیاری لیب کم زور باش بو پرسیارت کر ایسای ما خزمته تو او مایکا عزیر نبه او پرسیار کم اوی بود او مایکا بو اون دوره کرد و عزیر نبه کوا ببوره پرسیار کم آواه بود آیا لذای آواهی که تو باجک کد داو جابوی تو ولو کسی که خوش ویست تو آوا، ام باجک هر بر دوامه یعنی اسا یه من ند ناسی و بینرانیم برنامه اش ند ناسی، باز بدال نیایی او کاملا که سکارو کسی نزیچ خود داد ناسی، ام برینت هتی اما و یعنی سارج بود. با مزور نخوش بود نه قطعا نبیت او. قطعا نبیت. نه. یعنی دال نیام دوی که بداغ. یعنی هیچ کاری نکرد و من اشی خون دکرد. من هیچ تکی غلط نکرد بو سبب چند سال او رو داور ریاو؟ سال بی؟ سال کنی بو دو سال دارو بو دو سال چی اشتا هر پانه بود؟ نه لگو سیر که یعنی خانم جان پ
پیشکی بخیراتنی هر دومیانی زور برزکم من مینا بهادین لبشی یاسم باش تورکتان تورکی زور جوانه دستان خوش به من برای خوم بابلین جوندان چون امل قانون علین عام و مجرده یعنی ناجو لقانون هستکم جوندان استابو با جوندان پار پایا کردن بو بسر چای رسق لهنه اگر دیقتی سوشال میدیا بین حتا جوانی زیاترین بینر یان زیاتر به و سعری رکلام یان برزه بیتا اما چه خطریه که گوره با کلتوری کردی اما لأدبیات و بین سر اوی حتا جوانی پیستر بین پاری رکلام من برز بیتا زور زور دست خوش جکشت به بیر خوم هنه حالا برنامکانی را بردو من جارک باسم کری ساوی لیاتو جنیو پاره اکن رک سکی وای چونک اکساما راست بدلنی وای جنیو پاره اکن بدلنیایی و ایسا اوانه زورترین بینریان هیا، اوانه زورترین لایک و کومنتیان با چه، اوانه هستکی جمعواریان زیادتر پیکی جمعواریان هیا هر خواب که امانه سبینه لاینکان نیان خوزنو کندیدیان کنین و کارساته که لوای تو جنو فروشکان امجال رواجیان هی بلو روی کمالایتی و بصراحا یارمتی من والا فرمو من توزه تورکه من بوشونی کتر بعراسی تر که من زیادتر حزق من سر و بعدت شوی که اکسامان خوی بسپوری لانی سایکولوژیه و بعد سایکولوژیکی جوان شکل دو. بلام آوشی که لام تاریکیه، لام ناخوشیه معی دلخوشیه بر راسی. او ام دیار دیا هینی نیه، یعنی برهمی نیه. من هندی نمونه تن پیالام که نمیجوی یعنی رابط دیگه ما هوا. از آنی زوربی شاعر هر جور کانی کرد و زوربی نوسر هر جور کانی کرد. بته بته آنی صدای نوزده صدای صدای بیست زوربیان که وقتی زوربیان ولاتیان جیالاوا. هموها کاری جیالانی ولات کشیان لبروی که کمالگا قصی پیوتون نایی زراندون جوینی پیاون بلام هیچی ام کسانه نبون با کسی که بچوکو کسی که بیا به حال کمالگا با پیچانو همون بون با کسی گوره نمونه یک تام بوینم مولانا خالدی نخجمندی بای سراعی فکریه ولا سلیمانی و چو هندستان چو ایران هاته و چو بغا لغربیه لشام مرد دو صد سال تریج مولانا خالد هر مولانا خالد کس جوان کانی بیرن ما با مولانا دراوا نالی سری خوی هلگر ل استانبول ل غریبی آمد از آن ل سردمی نالیا بز ل ناوچی سلیمانی و کوپیان تو ناوچی شعری بابان صدان شاعری هبوا صدان کس هبوا تشیری کدوم بنالی بوانه اس نالی کسی هن ما تو بلام نالی نالی با جوریه من تو از آنی محوی خانقای هبوا با خالد دنیای جوانی پیا و تو آن اما پیاوی عثمانی کان پیاوی ترک وای وای کان پیاوی پیاوی چه عارف و یعنی محوی بدل لوی شاعری کی گوری عارف و دنیای جوانی کی ادراو اسم من برادر کم تیزی دکتران وسی اول سای خانه او جوانانی کو کدو کب محوی دراو بلا محوی چوبوی و محوی گوری تربو نمونی نزدیک تر گورانی شاعر گورانی شاعر دنیای تشیری پیکرا و گوران قهر و خفتی جوانی خلق او گورانا گوری کشت پیرمیدی شاعر سری خوی هلگر بس پیان سال چوی لغریبیه خوی الله الله بنا خوانواری روشن بس با کول شهاده و خوانواری و حتمه و من امیو بو یم نمونانم باز کر اما بو ام خانم برزو بو کسانی تریش من پیموانی اگر یه چه کاک سامان پوسته شی ورگر ایشه شی ورگر خلق جوینی پیا من بلم برادرکی یا کاک درون یا برزر بلم والا تواو کاک سامان پیاگی نما لائی من راس ناخوشه بولانی سایکولوژی من بو خوم لبوارک ایشه کم ربطی به سیاست و نیه من خریخی ایشی ادبیاتم دنیای جوانم پیوتر آو، دنیای قسم پیوتر آو. بلام براسی نالم تأثیری لیانه کردو. بلام براسی برداوم بوم لسر. ایشی خم. یک نمونه هی اگر یارم تیه بیت زوزل ما بس ملی را نوسر و عارف و زنای چی زوزل جوری کرده هی لباقور دنیام همو تن او تن بیسو نای سعید نورسیه. روزیک درس با خوان کارکانی الله بسی علمی فلکیان بوده. یه چه لخوان کارکانی یکو یو تلبیز زم کویه. یه تول زن که ولی ماموسا دانش تو درزیان پیاله ماموسا فلان ماموسا پسری که بول سر علمی فلک وقتی ل سعید نورسی به پرسزانه ولی ما کی چیه بیه؟ ایش پیاله کرم پی بلو ولی ما کی من تفیه که بنا و چایی او تله باکش زور بلای و سیر بیه پیاوی که عارف زانه پیاوی که اینی دو جار یه تو سیم جار بانک هلا رولا وره با پیو بلن ولی ما کی امیه اما ولی ما زن است که بس بوی وقتی تفیه که بنا و چایی او لبر او وقتی او ما مصايتو او ايما مشغول که باشتی لاوکی و ایش اساسی که خو مالا بیل که هندی لم جوین دان و قصه و تنی سوشال میدیا وانا بو مشغول کردنه بر راسی کس هی بلا گورانی شاعر بچو گویو بوا
کەس هەیە بڵێن نالی بچووبوویەوە، کەس هەیە بڵێن مەولانا خالید، و نووسەرەکانی تریش بۆ ئێستا بەختیار عەلی و کیو و کیو و کیو ئەوانە دنیای ڕۆژانە قسەیان پێوەترێت. بەڵام هەموویان هە بەگەوری. بەڵام کامەران ببەخشە لێرە سەردەمەکە جیاوازە. کاتی خۆی لە شاری شۆک و سلێمانی ڕەنگە لە سەردەمی حەزرەتی مەحوی و نالی و ئەوانەیە مەسەر ڕەنگە بە هەموو دانیشتوانی و ناوچێت دە 15000 کەس نەبوو بێت. و لەم دە 15000 کەسە خەڵک سەرخاڵی ژیانی خۆی بوو، کەمتر ئاگای لەیەکتر بوو، کەمتر ئاگای لێ بۆ لە دەڕێکی ئەو دیوشی چیە گوزارێ. بەڵام ئێستا دنیا بچوو بۆ تۆ لە مۆبایلی دەسیا بۆیە خەڵک زیاتر تەرکیزی چێتە سەر و بابەتانە، کاریگەری خراپتر جێهێڕێ لەسەر دەرونی ئینسان. خۆی ئەو مەقولەی کاڵە شوێنی بوو لە ساڕێژە بێ و شوێنی قسە ساڕێژ نابێ بە حەقەدەوە هەندێک سایکۆلۆجی زۆر قۆڵی هەیە بە واقع وایە. ڕەنگە ئێستا گەنجانە هەر کامیشان بگریبی بپرسی لە ناو یادەوەریەکان تا چی هەیە کە بە ئازار بوو بێ و ئازارەکەی بیر نەشوو بێتەوە، ڕەنگە جومەیە قسەیشی باوک دایک خزمێک مامۆستایەک لە قۆناغیشی خوێندن کە هەتا ئێستا برینەکەی ساڕێژ نابێ لە یادەوەری هەر هەمومانە هەیەەوە. ئەنی بیرمێت یەک نمونی بەسیتێنوە لە قۆناغی ساڵی هەشتا لە قۆناغی دووی هەشتی ئێستا بووم دووی ناوەندی ئەو سەردەما بیرمبیانی سەتای هەرزەکاریە قۆناغی هەرزەکاریە ڕەنگە لە پۆلا هەندێک شت سەرنجڕایی کێشەیە کۆنتترۆلی هەڵشوونی خۆتی پێناکرێت پێکەنینی دیە لە هەندێک مووقفا ینی بیرم دێ مامۆساکەمان ناوە لەسەر تەختە ڕەشەکە و سا تەختە ڕەش بوو خریشی نووسین بوو من یەشێ لە قوتابیەکان لە تەنیشتمەوە جوڵەیەکی کرد بە نوعێک سەرنجی ڕاکێشان پێکەنین. لەو کاتەیان مامۆساکە ئەو ڕایەوە بڕاتان بێجمنەیشی پێوتوم ئەوە پاش 40 ساڵ هەل لە بیرمە وتی سامان بەعەربیش پێوتم وتی ئەڤەحك بەلا سەبەب یەدل على قلة الأدب. لە پاش 40 ساڵ هێشتا لە دڵم دەرنەچوو ئەو جمنەیە و پێکەنینی بێهۆکار یعنی نیشانەی بێئەدەبی لە کاتێکا نیشانەی بێئەدەبی نییە. ئەگەر ئەو مامۆسایە لەگەڵ ڕێزم یعنی بەشێک لە ڕەهەندی سایکۆلۆجی تەمەنەکەی بخوێنایە لە زانکۆ لانی کەم ئامادەکراوە نەخێت لە ناوەندی لە ناوەندی ئەو سەردەمە بڵێ مەبەسم وە شارەزابوون ئەگەر ئەو شارەزا وایە لە سایکۆلۆژیە کەمێک بەقەدەر ئاستی پیشەکەی خۆی ئەیزانین کە یعنی ئاسایی تەلەبێکدا لە بنەڕەتیا لە ناوەندیە بە هەندێ شت کۆنتترۆلین فعالی خۆی پێناکرێت زۆرجار لە پرێکا ئەگری لە پرێکا پێیەکەنێت تەقلوباتی مەزاجی هەیە ئەمە طبیعیە مەبەستم بۆیە شوێنی قسە بە ئاسانی ساڕێژ نابێ وە کاریگەریەکەی لە ئێستادا قوڵتر و فراوانترە بەراورد بە سەردەمانی پێشوو. من لەگەڵ هاوڕای جەناتم من دایمەن بە خەڵک دەڵین ناوێت جنێ و ساردت بکاتەوە، ناوێت تەشیر و ناوزڕاندن بدوەستێنێ تۆ بەرداوام بە لە کاری خۆت لە چالاکی خۆت خۆت بسەرمێنە جۆمە دەب بۆ ڕەشەبای باڕاستی توای ئیژە باشە. بەڵام دوجار هەموو وابییر ناکەێنەوە هەموو لەو ئاسە و شاری شاری دکتۆر ئەتوانین بڵین ئەم جنێوانەی کە هەردار نییە ئەو جۆرە قوربانیانی کە ئێستا لێرە دانیشتووە هۆکاری دواکەوتوی ئەم کۆمەڵگەیەن ینی بەبێ ئەوەی هەستی پێ بکەین بەبێ ئەوی دەست لە برینەکە بین چکە تۆ ئەو یادەوری و باس کرد منی یادەوریەکی خۆم بەبییر هاتەوە کە هەتا چەند ساڵێک بە دەیان ساڵ دوای ئەو یادەوریش من هەر خۆم بەوە ئازانی من بیرمە چوون بۆ ئیشکردن بۆ دوکانێکی ناسیاومە ئیشەکەش چی بوو ینی شاگردەکەی ڕۆشتە بوو پەنجرە سڕین و ئیترۆنیە چاهێنانەوەمانە عادەتەن دوو شاگردیە بوو شاگردێک لە ژوور و شاگردێک بۆ ئیشانە تقریبا ئیشەکە و کۆفی زوا بوو نایڵێم لە بەرووی وازحا ئەوەیە شاگردەکەی ڕۆشتە بوو چوون بۆ لای وتمە مێ ئیشکەملات ئیتراوە دە 15 کەس دانیشت بۆمانە لەناو هەمیان ناپی وتم وتی و ئیشەی من بە خەڵکی جێژوێژ ناکرێ تومەس ئەوی زۆرم نەگرێ ینی هەتا دەیان ساڵ دوای ئەوەش منەر خۆم بە جێژە زانانی مووت باشە بن بۆ جێژم ینی من بڵی من جێژ بووم ینی فعلەن هەندێک هەندێک ئازار هەیە گولە بواە ڕەنگە ێسار بیرم نەما بێت بەڵام ئەو ئازارانە هەر بیرەچێت ویستە قسە بکەین ئەوە بڵم لەگەڵ برای بە ڕز و خۆشویستم جنابی کاکسەمان متفقم لەوە بەڵام ئێستاش کە لەم سیستەمە نوێی جیهانیە لە دیموکراتی ترین وڵاتی دنیاە کە خۆ جەناب ژیاوی لە ئەوروپا لەگەڵ دواکەوتو ترین وڵاتی دنیا هەردووکیان وەگرە هەردووکیان کللتوری جوێن هەیە قسەوتن هەیە ئینفعالە من یەک نمونە لەم بەنامەیە کە سێرچمەکرد شت کۆکەمەوە لەسەر ئەوە بە سوودف شتێکم ینی هاتە بەرچاو ساڵی 2015-16 حکومەتی ئەڵمانیا کە لە ڕیزبەندی دا وڵاتە دیموکراتەکەی جیهانایە سەرۆکی ئەو وڵاتە خاتون مێرکل کە چەند ڕۆژێک لەمە پێش کۆتایی بە پۆستەکەی هات ڕێگەی ئیعلانێکی ڕێگەی یا بەبێگەڕانەوە بۆ پەرلەمان ڕێگەیە بە 2 میلیۆن پەنابەر میلیۆنیەوە بە 2 میلیۆن پەنابەر بێتە ناو وڵاتەکەیەوە. ئەزانی ناو جەلسەکانی پەرلەمان ئێستاش هەیە لە سایتی پەرلەمانە میلیۆنێ جوێن بە مێرکل دراوە باسی ئەوە کراوە کە ئەمەر کاتی خۆی لە ئەمریکا
خوێندوێتی لە باڕەکانە ئیشی کردووە ئەمە لە دوو لە ڕووی ئەوە لە تیاترۆخانەکانە ئیشی کردووە قسەی بازاڕی ئیتەشتی زۆر بازاڕی خۆ ئەڵمانیا وڵاتێکی زۆر زۆر دیموکراتیە لە بریتانیا تۆنی بلێر کە ئیعلانی کرد کە شەڕی هەربی خلیچکا لە پشتیوانی ئەمریکا کا بۆ ڕوخانی سەدام حوسێن دوای ملیۆنە جوێنی پێدرا باسی کرد ئەوە ئەمە گەیە ئەوە وایە ئەمە باوکی خۆی کاتی خۆی دەری کردووە ئەمە خۆی بەڵام پێ دوای ئیفێکتەکانی ئەوێ لە وڵاتێکی ئەو لە وڵاتە پێشکەوتوانە ئیفێکتەکانی ڕەنگە زوون بێ ڕەنگە قوربانی چۆکو خانم ئەگەر لە چوزانم ئەگەر لە سوید بێت هەر دوای 15 ڕۆژ دوای ئەو ڕووداوە هەر کەس نەیناسێتەوە و یاتیادی زیانی بڕوا بەڵام لێرە ئەمێنێتەوە یان بەس ئێمە کاکسامان زۆر جوان تهدیدی بەس ئێمە ئەبێت چی بکەین ئێمە بێت تەعامول لەگەڵ واقیعەکە بکەین ئێمە حقیقەتێک هەیە کە جوێنمان پێدرە حقیقەتی قسەمان پێدرە و ئەمەش نییە بڵێ لە بوارەکە جەنابتان ئێوە چەند ساڵی ترە بن بە پارێزەر و بن بە پارێزەری یاسا لە وڵاتە ڕەنگە ئیشی ئێوە بێ بتوانن ئەم شتە زیاتر لە ڕووی قانونییەوە بەڵام ئەمەش هەروک وتم ئەمە شتێکی ئەبستراکت نییە بڵێ جنێ و هاتۆتە ناو کۆم هەبووە لە سەرەتای مرۆڤایەتیەوە هەبووە لە کۆمەلگای ئێمەش هەیە لە هەموو بوارەکە من باسی ئەدەبیاتان بووەکەم ئەدەبیات یەکێکە لە کۆڵەکە سەرەت سەرچیەکانی هونەر گۆرانی موزیک ئەمانە هەمووی لە ئەدەبیات ئەمە پڕە لەم جوێنە جاوەرە بوارەکانی پەیوەندی کۆمەڵایەتیەکانیش زۆر سلێمانی جاران ئێستا گۆڕاوە بەداخۆ مشتێک گۆڕە لە کوردستان بە سلێمانی جاران مەسەل لە هەشتاکان و هەفتاکان بڕوا بکە بەشێک بوو لە کولتوری و شارە مەسەلەن کابرا ئاهات بەرەو بازار گەنج یعنی مەسە زۆر جار هەتا لە سەرەوەی شارەتا هات بۆ نمونە بە دەرکی سەرە بۆ بەیانی باش و سڵاوکردن بە جنێ و سڵاوەکرا لەیەتان بەشێک بوو لە کولتور یعنی جنێ و سڵاوکردن و بەیانی باش بەڵام ئەوە وەکو کاک کامەران ببوورە بە ڕێزیان ئاماژەی پێکرد لە بەشی یەکەمی قسەکانیە بەشێک بوو لە کەیف خۆشی بەشێک بوو لە تۆکمەکردنی پەیوەندی کۆمەڵایەتیەکان بڵین ئەو کەسانش بێزرا و نەبوون ئەو نەوعانی کە بۆ مەبەسە بەکاریان قسەکوشت بە کوردی قسەزانی من هەرە گەڕێمە بۆ ئەدەبیات ئەزانی کتێبێک هەیە یەکێکە لە شاکارە هەرە گەورەکان بە ڕێی من ئەویش کتێبێکە پیاوێک نووسیوێتی مردووە ئێستا پیاوکە ڕۆمانەکە مێژووی ساڵی بیستەکان بۆ پەنجەکانی سلێمانی جێڕێتەوە ناوی هیوادارم ڕکلام نەبێ بۆ کتێبە ناوی کێ ساڵەشێتی کوشت یعنی باسی کلتوری جوێندانەکە لە بیستەکانی سلێمانی تا کۆتایی پەنجەکان دوو بەرگە من خوێندوومەتەوە کتێبە زۆر زۆر جوانە بەڵام یەک جوێن لەو کتێبانیە من هەست کەم ئەگەر بە منی بوو تا عادزە بوو هەمووشی جوێن ئێستا هەندێک پیا و ماوە لەو شارە تەمەنیان هەیە کە بۆ ناسراون جوێنێن بەڵام جوێنەکانیان بۆ کیف و خۆشی بەڵام ئێستا بۆ تیرورکردنی کەسایەتی ئەمە دەست خۆش خانم جان من دواتر یەک پرسیارەکە مەگەر هیچ کامێکتان جواب یعنی چ جنێوەکەیە کە بیرتان نەچووبێتەوە ئەو پرسیارە بۆ تۆنیە تۆ قسەی خۆت بکە فەرم کاک دەرەنجوای پرسیارەکەی تۆشێن باش ئێمە لە کەلتوری کوردیە با بڵین تکایە با نەبێ بە تەشیریش بۆ کەلتوری کوردی من ئەو قسەیە بۆ من بەستە ناکەم بەڵام ئێمە کە برادەرێکی خۆمانە بینین ئەگەر جوێنێکی پێبین چواردەورمان بە نۆرمەڵی وەریەگرێ و کێشەی نییە بەڵام ئەگەر سڵاو گیانم چۆنی یەکسەر پۆینتی ئەچێتە سەر قسەکەت کەواتە بۆ کەلتوری ئێمە قبوڵی جوێنانەکە و قبوڵی مەحەبەت ناکە ئەمە چی ئەمە لەگەڵ ئێمە لەدایک بووە یان ئەمە کاریگەری کۆمەڵگە و نەفسێتی کەسانی چواردەوریشمانە لەسەرمان شتێکی تر هەیە پرسیارەکەت خوا منوتم چ جنێوێکت پێیراوە لە ژیان تاو بیرێ نەچووبێتەوە یعنی وەکو برینێک لادمان بێت وەکو ئەوی مامۆساڵ یەک شتی کەشەیە کاک دەروون بەڕای خۆم نازانم جوێنان شەر نییە هەر لەفزی بێ لەوانەیە یەک ئیشارەیان یەک شت لەوانە هەنەجان مەتحی کابرا ئەکەی بە جوێن وەرەگرە من بەسەر خۆم هات چوومە شوێنێک دائیرەیە بوو وتم بەڕێزم وتی تۆ جوێنت بە منە وتم بەڕێزم یعنی ئەو بە جوێن وەریگر ئەوی قسەی جەنابیش قسەی مامۆستایەکم بوو لە شەشی سانەوی بووم من وتی مینە تۆ قەت کولیە نابینی لەبەرەوەی تۆ زیرەک نیت لە بیرکاریە خۆ جوێن نەبوو بەڵام تەشیر بوو بە من قسەکەی ئەو ڕێگ منە و ساڵە دەرچوم مەحەدم تەواو کرد دیسان چوومەوە کولیە و ئیستاش کول لە سێ قانونم هیوادارم ئەو پەیامەم بگاتە جێ خۆشی بووی هیوادارین بگات من پێم خۆشە ئەو نمونانەی ئەو نمونە زینوانەی کە وەکو جەناب تەڵی یعنی ئەمە نمونەیەکە یعنی سامپڵێکی بچووکە لە مۆزۆعەکەی نالی خۆ نالی بچووک نەبوو بۆ مێژوو هیوادارم هەمووتان ینی ئێمە باسی جنێوەکەین و باسی بەتایبەت و خانمە بەڕێزە
شتێک هەیە ینی هیچ کات نەبووە لە مێژووە حقیقت ون بێت ینی سەنجینی و نەجابەت و گەورەی جەنابت ون نابێت ئەگەر بۆ ماوەیەکی کاتیش ببوورم قسانی ڕەنگە قسەی جەنابت بێ بەڵام منەی کەم وەکو پێشکەشکارێک ینی ڕەنگە بۆ ماوەیەکی کاتی ئەگەر ساڵێک بێ ئەگەر دوان بێت بە جۆرێک لە جۆرەکان استفهام لەسەر کاراکتەر و لەسەر شەخسیەتە دروست بێ بەڵام ڕۆژێک جێت وەکو ئەستێرانی کە باسمان کرد وەکو خانم کە باسی کرد ئیشەڵا بیتە ئەستێرەیەکی گەورەتر و ئەبێ بڵێ خێری پێوە بوو کە کەسێک بە هۆکاری جنێوێک لە من جیا بوو جان جان بەس کورد بۆی کە بزانین چیەکەی جان پێششی سپاس و دەستخۆشی من قوتابی جاراسن قوتابی بەشی یاسا قسەیەک هەیە ناو کوردی خۆمان درێن درێن ڕەنگدانەوەی کاردانەوەی بەرامبەرت ڕەنگدانەوەی ژیانی خۆتە ینی مەسەلەن ئەگەر کەسێک دابێ مەسەلەن چۆن چۆنی بڵێن مەسەلەن گوڵت کوکوی بڵێن گوڵت تێبگری تۆش ئامادەنی بەردی تێبگری مەسەلەن بۆ نمونە ئەگەر من تۆ بە کاک دەروون بانگ بکەم و بە بەڕێز دەروون بانگ بکەم تۆ لەوانەیە حتمان حتمان مەجبوری بەڵام یەک پرسیارێک کەم هەیە مەسەلەن ئەمە هەر باس لە جنێودان و جنێودان دەکەین مەسەلەن ئایا کەی جنێودان پێویستە لە کۆمەلگادا بکرێ یاخود نەکرێ یاخود بکرێ جوانە سپاس من پرسیارەکە تۆزێک ئەوا بینتریەکەم ینی جوانتریەکەم جنێوان پێویستە لە کۆمەلگا هەبێ جنێوان شتێکوەکو نووسەرێکیش هەم جواب کە درێژە پێدەری و کولتوری پێم وابێنەوە دواینەوە شەگوازرێتەوە ڕەنگە بۆ دەیان جیلی تر بەڵام ڕەنگە شێوازی جنێوەکان و کاتی جنێوەکان و چۆنێتی تابیرکردن لێی جیاواز بێت لە سەردەمێکەوە بۆ سەردەمێک تر بە بڕوای من یعنی کاتێک ئینسان بگاتە دۆخێک لە جاتی ئەوەی ئازار بە بەرامبەرەکەی بگێنێ بە جەستە یان پەنا بۆ چەک ببا یان ئەوە ببات یان خوا نەخواستە بەرامبەرەکەی دووچاری هەڵوێستێکی زۆر زۆر خراپ کاتەوە هیچ نەبێ خۆی تەفریق کا بە جنێو بەڵام شەرت نییە ڕووبەڕووی کەسەکە بێت ئەکرێت تۆ لە شوێنێکی تر خۆت خاڵی بکەیتەوە بەڵام ئیتر ئەم توانای خۆ کۆنتترۆلکردن لای هەموو کەس نییە لای هەموو تەمەنێکشان نییە بۆیە یعنی بەڕای من ئەمێنێت کولتوری جنێو بەڵام ئەوەی کە ئێستا کێشەیە بۆ ئێمە بەداخەوە زیاتر ئەم جنێودانی ناو تۆڕە کۆمەڵایەتەکان کە خەڵکی سەرقاڵ کردووە بەخۆیەوە یعنی ئەمە مشکلەکەیە ئەینە تۆ لە پەیوەندی کۆمەڵایەتەکان تا ئاساییە هاوڕەیەکە جنێو فرۆشە جنێو ئەدا ئەتوانی پەیوەندی کۆمەڵایەتی لەگەڵ یا سنووردار کە دەی دوورکەویتەوە بەڵام تۆڕە کۆمەڵایەتەکان چونکە خەڵک زۆر بەکارهێنەرێتی زۆرە چێتە ناوی زۆر جارەکەوێتە ناو قەرەباڵغیەکەەوە ینی بەبێ ئەوی بەخۆی بزانێ کات بە هەدەرەدا بەبێ ئەوی بەخۆی بزانێت تەسیر لە بیرکردنەوەیەکە تەسیر لە باری دەروونیەکە کاکە تۆڕە کۆمەڵایەتەکان قیەمی گۆڕیوە لە موشەمەعی کوردیە لە کۆمەڵگەی ئێمە بەهاکان نۆرمە کۆمەڵایەتەکان زۆری گۆڕانکاری بەسەرهاتوو بەشیشی عەلاقەی بە تۆڕە کۆمەڵایەتەکانەوە هەیە ئەمە دیاردێکی جیهانی شەر ئێمە نین هەر کۆمەڵگەی کوردستانی نیە لەژێ کاریگەری ئەوە بین بەڵام بۆ ئێوەی گەنج بەڕای من باشترە یعنی شێوازی بەکارهێنانتان بۆ تۆڕە کۆمەڵایەتەکان یان خودکاتەکانتان زۆر سنووردار بکەن خەڵک بەداخەوە ئالوودە بووە بە تۆڕە کۆمەڵایەتەکان یعنی ئەم ئالوودەبوونە مەترسی لەسەرە یتر بۆ جنێوانەکە ئەوان ئەمێنێت تۆ هەر یەکە ئاستی هوشیاری خۆی پەروەردەی خۆی ئەتوانی جوابێکی تریش هەیە بەڕاستی یعنی کاتێک ئێستا خانم باسی ئەوەی کرد و منیش هاوڕام ئێستا جنێو پارە ئەکات یعنی جنێو بە شێوازی جیاواز پارە ئەکات مەسەلەن بۆ نمونە فلان کەس جنێو فرۆشە لای ڤێگە کاتەوە بەبێ هیچ مەعلوماتێ بە ئاژدا و ئابا و ئیتر چوزانم بە یەک دنیا مەعلوماتی سەقەت و ناڕێک جنێو ئایا قسە ئەکات سەیرەکەی بە نمونە 5000 گەس سەیری ئەکات یعنی ئەگەر ئەم کەسە قیەم بۆ جنێوەکەی دانندێ ئەم 5000 کەسە ببێ بە 50 کەس ئەویش دوای دوو لایف سێ لایف دوکانەکەی داخات بەڵام کێشەکە لەوایە هەمومان بەشێکین لەو پشتگیریە بە ناڕاستە و خۆ دکتۆر یعنی تەسەوور کە کاکان بەران ئێستا یەک دنیا خەڵکەیە کە بەناوبانگن و ئێمە ئایان ناسین لە لاشعور و لە بیری ئێمە نییە کە بیان ناسین بەس بە ئیجباری ئایان ناسین بەڕاستی ئایان ناسین جان خانم ئەو مایکە ئازێت نەبێ جان پیشەکی دەستخۆشە بە نامێت کە گەڵ دەیرون بخیراتە میوانە بەرز کە مەز لەیلا حاجی لوبنانی فەڕەنسی بەشی مارکێتینگ خۆ هەمت زانی ناو کۆمەڵگەی کوردی دا جنێودان دیاردێکی زۆر زۆر ناشرینە و زۆر بە هەرە کەسایەتی دیارە ناو کۆمەڵگەی کوردی بۆ بەرزکردنە ئەکتیڤ و ڤیو خۆ بابەتی سەرەکی بێ جوندان ئەوە لایەکی دی لایەکی دیکەش گەڕێتۆسە دایک و بابا هەلە بچووکی کچکانەتی و فێرە جووندانت کەن یعنی ئەوە یەکێکە لە دیاردی هەرە کرێتی ناو کۆمەلگایی کە ڕاستە خۆشەویستی منداڵە بەس یعنی لە کچکاتی وە فێرە جووندانت کەن ئێجا چ مامێت نزیک بن یان دایک و باب بن
بچوکی خوفی را جندانت کن بچوکش جورت بو دگرت راتی تنها تا جورت بی راسته هیچ نیوک بل لجیانی تو ترمایی ما و یعنی هیچ نیوکه کبیر نشو بی تو کاریگری لسر کسایتی و هبو بی بو ما چیکاتیش بی اری والله هبو خاصة بچوکیت که چه وقتی نام مدرسه که دانیشه راست جونه که دیتا تو انسان زور بیش که تینا و دیرون خودم باشه ایو منان گیشتونه تو قناعتی او کسانی که هوکاری جنیوانن هوکاری اون که جنگی چی ناشرین لنا و موبایلکت ها دروس کن بله انفولوی که دیانی بشک نبه لموبایلکت زور زور بوا زور زور کسایتی دیار بوا که انفولو میکتا بلوکشم کرد چوکه جوندان زور زور ناشرین برانبر خو گوته هر خاصه تن براده او هنگاوی کم نیه برو برو گوران کاری چی جدی یعنی بزیاد از ترکیز ده مثلا دای کو بابا هل بچوکانت و بچوکی خو فیر جوندانت کنه تا بر بن بلا اقاره کی نادیار باش کا کامران او هنگاوی چی باج نیه بون مون همو معنی تر دست پیپکین بوی که اگر او کسانی که اگر بو لحظه چیش جنوی کبینن بجنیو ان بینیا بتصرفاتنا یما بشگ نبین لا بناو بانک بونی اوه دیدگای کاکسامان دیدگای کی سایکولوژی و بلین کومالایت یانه بو بو دیادی سوشال میدیا بن هر بنات شاری بو هر بو تورگی خو من لدیدگای کی ترو سیر یکم اخر قصه جنابیان باسی الو دبونی کرد طبعا الو دبون با رأی من با هموشت کو خرابه هموش تنانه با سیاست و با آینه و با هموشت الو دبی الو دیاردی کی نگاتیفه من پیم وای باشترین چاره اویا سوشال میدیا و سوشال میدیا سری کن. سه اوه همون تام خطابی و خنکاری زان کن و لسرتای گشه کردنی جیان و لسرتای پرینون بود جانیتر. من اکو رأی خوام یعنی من رأی تایبتی خوام. هندی آلوده ابن با موبایل و با سوشال میدیا نالم بکاری میانن و من کسی کم خوام بکاریانم ولی من خوام زنم چون بکاریانم. ایو آلوده ابن یا ببورن زرا و که اگر آلوده توانه بیه بلکو پیمانی دگل کتیبه باش کن. آوانه تام که خنکار و خطابی یاسان چون کتابی یاسایی بخوان نوا زور جر باسی و کریال نوسین و بابتی معرفی ل سوشال میدیا ها و هو کتاب نخیر وانیه کتابیک پروسه نوسینی کتابیک رنگ چندین سالی بود تو سرچاوی بو که کیتا و بوی بیرا کیتا و یعنی اعتباری بو بابتا که و فاکتی بو دروستا که اینجا به بشته که خزمت که و بگا بخوانر بلام سوشال میدیا ایسا من دانشم لمالوشته گنوسم رنگ راستی جنبی يعني هيز هيز الراس الجنبي بلابتو اشتا ناو خلقه بو من داواتان ليا كم بو اويك دور بين يعني كومالغا كمان دور بين لو ازار الدروني وسايكولوجيا هندي اويك الو دابن با سوشيال ميديا و جرينجي بي بان اكاونتي خوت انا بي بجدار بن تيايا بجدار يجي تشالاكي جبن بلام نيو او نش خريجي كتاب بن براسي براسي خوين نوي كتاب بوشي لكومالغا ام ام باسي رابردو خو معنا كي بوچی لر رابر دوا زیانی نبود لبر و آن تنانه تشکیل کرد نکش یعنی عفو ببورن یعنی که جواندان کش یعنی جواندانی که معرفی بود تو سری که شغرزای طالبانی که ما جوان نیه بر راستی که ما هنری که هجوا شکری فضلی اینا که اوی جوابی آتو هست که او جوانان زور زول جوانی است تون تربو بلام سری که عزیز جناب لیل ام شغرزایی تخوی اشو بینه بسجق لبردم مالی کاک احمدی شیخه خوی اشو بینه بکولیگ لبردم مالی تایر بجی جاف و احمد مختار بجی جاف یعنی اما او نبو بلی جوان کلتوری بردم بی و شیخ رزاد جوان یابه نخیر یعنی جاران لرابردو مانا که ایما رخنه لرابردو جگرین و ایما رخنه لشاعران و ادیبانی کون مانا گرین که هندی کن ام زمانان بکارینا ولی اما زمانی که استی معرفی بو زمانك بول ناو كتابو بيجشتون زمانك بول ناو ادبياتو بيجشتون زمانك بو حرمتي خزان و حرمتي خلافي سياسي و فكري اوانا بو بلام اسا اوانا نماوا من نمونيك تان بو بيان موا اما اخر بلين ام قسم من برادريك مي نوسري كي زو زو ديارا شتي كي لسن نوسا بولم صالانا ودي كومنت كان مخوين دوا ودي اويك زو زو نيجرانا مكدي ودي راس من جنميا ودي بس من براسي كشمنيه تي دو كرميا ودي کاملا کس بنای خویانو فیسبوک نکفیش بناو برسم خویانو خسیان بکشی منو دوکشکی لزان کوایا دوکشکی لزان کوایا وانه و توی خالقش ریپلی کمیتی اگرش توی زیادیم بو باعث کرد و توی بیرم کرد و خوایا من هیچ کشکم نیه یعنی کشم نیه من دو کرمه ام همو جوند راو بکشگانم ام همو جوند کلکاته که کمان کشم نیه بلام لر رابر دویه ما که قصب محوی و تراو که قصب نالی و تراو با مولانا خالد و تراو ام قصانه نوت راوا ازانی اما
کتابک معنی بیرو ریم ما مصاحه جرم کریانی رحمتی چیستی مجاور زور زشتی تیاب از کدوار زور به مفهومی اصلا جوان و تشریع بلام استی که زور بالای زمان وانی از آنی ما مصاحه جرم کریانی یه شکل لوبیا و ادیب جورانی کل به هر دو دیوکه همه او با کمال کس زور زو سرسام بون پی هر آوش کمال کس زور زو جوانی پیاد راوا یعنی بلام هجر مایوا ام ادب جوری مایوا هی من مکریانی شاعر باشه ما توضیح کیت بوی که ام قربانیانی که لبروی پرسیار زوره و لبروی هست کم برادران پیمالن و یک کاج میری برنامه کر روی اما لبروی بابتا بابتی چی هستیاره و هر دو کشتان زور دل پرن لن بابتا و میوانکانیشم قصیان هیه برنامه که دریجه کینو که با دو برنامه هفته آینده دریجه پیداری ام بابتا بین خواحافیزی نکن، خواحافیزی شکاتی اکن بینر من بن هفته آینده لهمان کاتا دریجه پیداری ام برنامه و دو برنامه لسر بداخو بداخو و مالیاتو با برنامه نتوانین حقی چی تاوبین با رجم کردنی جنیولا کردوستان جاره خواهد کنید.